خۆشەویستان جارێکی تر سڵاوتان لێبێ لەگەڵتانا بەردەوامین ئەچینە لای دوایین تەور و گفتوگۆی ئەمڕۆشمان کە باس لە فشاری دەروونی و کۆمەڵاتیە کە لەسەر خوێندکارەکانمان پاش بەدەستهێنانی ئەو نمرانەی کە هەموو ساڵێک لەم کاتەیا ئیتر هەندێ خێزان زۆر زۆر دڵخۆشەبن هەندێ خێزانیشمان هەیە وای کردووە کە ئەم خوێندنە بێتە بەشێکی ناخۆش نەک بەر بۆ خوێندکارەکە بەڵکو بۆ خێزانەکە و ڕەنگدانەوەی لەسەر هەموویان هەبێت پرسیارێک لێرەیا دروست ئەبێ من ئەڵێم ئایا ئەم قۆناغی خوێندن و ئەم دەرچوون و ئەم نمرە بەدەستهێنانە بۆ ئێمە ئەمەنە کردوومانە بە قۆناغێکی سەخت و قۆناغێکی باری دەروونی قورس و لەسەر دایک لەسەر باوک لەم ماڵەیا نە نان ئەخورێ نە تەلەفیزۆن دائەگیرسێ نە کەس سەردانی ئەم ماڵە ئەکا وە دواجار ئەم مناڵە فشارێکی زۆر زۆری لەسەرە وای لێت ئەم خوێندنە ئەبێتە عوقدە لە ژیانی وەڵا دایکی وا هەیە ئەڵێ مناڵەکەم شەوان لە زریکای خەبەری بێتەوە ئەمەنە فشاریان خستۆتە سەر دەی کاژمێر ئەمەنە بێ بخەوی ئەمەنەیانە بێ هەستی دوو سەعات ئەوە بکەی ئەم خواردنە بخۆ دەرگای لێ داخە ئایا ئەم ڕێگایانە تەندروستە؟ ئێمە هەر باسی تەندروستی جەستە ئەکەین ئەی تەندروستی دەروونیمان ئێمە چۆن بتوانین ئەو فشارانە لابەین هەم لەسەر خوێندکار هەم لەسەر خۆمان ئەی گەر خوێندکارێک نەیتوانی نمرە بەدەست بێنێ و دەرنەچوو ئیتر ئەمە کۆتای ژیانە؟ یاخود ئێمە چۆن هەنگاوی لەگەڵا بنێین؟ چۆن بتوانین ورەی بەینێ بۆ کاتێکی کە. هەر دەرچوون نییە سەرکۆ، هەندێک جار بۆ نموونە ئەو نمرەی کە چاوەڕێیان کردووە بەدەستی نەهێناوە لەوانەیە لە بەشێکی تر وەربگیرێت، هەموو ئەمانە. ڕاستە. کەواتە بۆ ئەوەی زانیاری لەسەر ئەم بابەتە وەرگرین ئێستا میوانداری زۆر بەڕێز خاتوو واران ئەحمەد وەک پسپۆڕی دەروونناسی و پەروەردەیی بەڕێزان لەلای ئێمە میوانە. خاتوو واران زۆر زۆر بەخێر بێی. بەخێر زۆر بێی. سپاس بۆ سپاستان ئەکەم ئامادەبوونت. سڵاو لە ئێوە لە پێشەکییەک تۆزێ بینەرانی شتم باس ئەزیز. کرد. دەست خۆش. ئەم کاتەی ئێستا ئەم فشارە دەروونیەی کە دروست ئەبێت بڕوا بکە کاریگەری لەسەر هەموومان بەجێ ئەهێڵێت. ئایا ڕاستە. ئێمە بۆ کردوومانە بە قۆناخێکی سەخت کە هەموو ساڵێ لەم کاتەیا خێزان، کۆمەڵگا، سەردانی کردنمان، هەموو شتەکان، لە هەمووشی خراپتر لەسەر خوێندکارەکەی. سەرەتا پیرۆزبایەکەم لەو ئازیزانەی کە توانیویانە بەو هیوایەی کە ویستویانە بگەن و هیوای ڕێگایەکی پر لە ئومێدم هەیە بۆ ئەو خۆشەویستانەش کە نەیانتوانیوە ئەمساڵ بە ئامانجی خۆیان بگەن. ئەگەر بمەوێ بابەتەکە تۆزێ زانستی یانی بیری لێ بکەینەوە بۆ ئەوەی کە ئێستا فشارێکی دەروونی زۆر هەم لەسەر دایک و باوک هەیە هەم لەسەر مناڵان. لە بابەتی دەروونناسییە ئیستلاحێک هەیە پێی ئەڵێن قەیرانی کەسایەتی و خۆبایەخدان، نرخدانان بۆ خۆیان. ئێستا ئەمە چۆن ڕووەیە؟ کاتێک کەسێک، یەک نەفەر، بۆ نموونە گەنجێک هەموو بەها و کەسایەتی خۆی بەستووەتەوە بۆ گەشتن بە زانکۆ. باش؟ یانی ئەبێ بە ئامانجێکی سەرەکی. بەڵام ئەگەر جوابێکی نەرێنی وەرگرێ، بنچینەی کەسایەتی ئەم گەنجە ئەڕوخێت. بەمە ئەڵێن قەیرانی کەسایەتی خۆبایەخدان. چۆنیش ڕوو ئەیات؟ یەکەم جار کە جوابە نەرێنیەکە وەرئەگرێت، یەکەم جار نکۆڵی لێ ئەکاتەوە، یەعنی ئەڵێ شتی وا نیە، ها کە ئەڵێن ئەبیسێ ئەڵێ پرسیارەکان هەڵەی تیابوو. شتەکان ستاندارد نەبوو، نازانم مێز و کورسیەکەم گونجاو نەبوو، قەڵەمەکەم نەیەنووسی، دەنگە هات، یا هەر شتێکی تر کە ئەڵبەتە دوور نییە ئێستا لە دنیای ڕاستی ئێمە ئەم کێشانەش هەبێت. لە قۆناغی دوومە بەدوای کەسێک ئەگەڕێ کە بڵێ هەڵەکەی من، دەرنەچوونی من خەتای تۆیە. بۆ نموونە گەنجان یەن دایک و باوک تاوانبارەکەن. ئەڵێ ئەگەر فلانە مامۆستات بۆ بگرتایەم، تەئکید من دەرەچووم. ئەگەر ئەو میوانیە نەهاتایەم دەرەچووم. ئەگەر لە فلانە مەکتەب بوایە من دەرەچووم. باشە کە ئەمەش تێپەڕێنێ ئینجا یەتەوە ناوی خۆی چیەکا ئەشکەنجەی خۆیەیات ئەگەر من باشتر بمخوێندایە تاکید دەرەچووم ئەگەر لەلای فلانە مامۆستا پێم بوتایە کێشەکەم چیە تاکید دەرەچووم یانی بە هەموو شێوەیەک بە دوای چارەسەرێک ئەگڕێ کە ئەو مەسئولیەتە لەسەر شانی خۆی بیخاتە سەر کەسی تر کەسی نەدۆزیەوە ئینجا ئەزیەتی خۆیە وە ئەخیر مەرحەلە قبوڵی ئەکات کە بەڵێ من ئێستا لەم قۆناغەیە دۆڕاوم بەڵام کە ئەدۆڕێت ئەو شتەی کە گرنگە ئەمەیە ئایا ئەو وا بیرەکاتەوە کە ئەقڵیەتی سابتە گەشە ناکات یا نا وا بیرەکاتەوە کە ئەقڵیەتێکی هەیە ئەتوانێ پەرەی پێ بدات و گەشە بکا. ئەو کەسەی کە بیرەکاتەوە ئەقڵیەتی سابتە بە هەموو جۆرێک خۆی بە دۆڕاوەزانێ ئەڵێ من ئەمزانی شەو ڕۆژیش سەعی کەم دەرناچم. واران خان قسەکەو لەبیر نەچێ ئەسڵەن ئەمە دۆڕاوە؟ نا بەس لە کۆمەڵگەی ئێمە لە ناو گەنجان کە دوای هەوڵدان و ماندووبوونێکی زۆرەوە بەو شتەی کە ئەیانەوێ ناگەن لە ناخی خۆیانەوە خۆیان بە کەسێکی شکست خواردوو و دۆڕاو ئەبینن و ئەلبەتە ئەمە ڕەنگدانەوەی کۆمەڵگەشی هەیە ها بۆ دروست بوونی ئەم بیروباوڕە. ئەگەر ئەقڵیەتی وابێ کە سابتە ئەڵێ من هەموو هەوڵی دنیاش بەم دەرناچم من ئەمزانی شەو ڕۆژیش سەعی کەم دەرناچم بابە مێشکم وەری ناگرێ ئیتر هەر ئەمەنەیە. ڕاستە. ئەمە یەک. ئەگەر بیرکاتەوە کە ئەقڵیەتی گەشەی پێ ئەدرێت بە جۆرێکی ڕۆشنبیر بیری لێ بکاتەوە ئەڵێ باش ئەمەی کە ئێستا ڕوویا ئەبێ بە ئەزموونێکی زۆر باش بۆم کاتێک کە لەگەڵ خۆی ڕاستگۆ بێت ڕاستگۆ بێ بزانێ هۆکاری سەرەکی دەرنەچوونی لە زانکۆکە چییە؟ هۆکاری سەرەکی دەرنەچوونی لە وانەکانی چی ئەتوانێ ببێت؟ بەم شێوەیە ئەو دەرس وەرەگرێ لە هەڵەکانی. ئێمە لە هەموو بەرنامەی کە ئاماژە ئەیەین دایک و باوکی ئازیز تکایە مناڵەکانتان فێرکەن چۆن ڕووبەڕووی کێشەکانیان ئەبنەوە با کێشە ببینن با خۆیان چارەسەری کەن با هەموو شتێ ئاسان نێتە بەردەستیان بۆ حاڵەتێکی وایە. کە گەر تووشی بابەتێکی نەرێنی، جوابێکی نەرێنی ئەبێ لە هەوڵدانی، توانای ئەوەی هەبێ کە هەستێتە سەر پێ، متمانەی بە خۆی هەبێ کە بڵێ من جارێکی تر دەست پێ ئەکەمەوە. ئەمە لە بابەتی ئەقڵیەتی. لە بەکگراوندی ئەم واقعە، خێزان چ دەورێکی هەیە؟ خێزانمان هەیە پاڵپشتە، خێزانمان هەیە ڕوخێنەرە. خێزانە پاڵپشتەکە تەنها ئامانجەکە نابینێت، پرۆسەکە ئەبینێ. بۆ نمونە ئەڵێ کوڕم کچم من ئەزانم تۆ زۆر هەوڵت یا، زۆر ماندوو بووی، سپاسی هەوڵدانت ئەکەم، سپاسی ماندووبوونت ئەکەم، لە چێژ و خۆشییەکانی خۆت بورای لەبەر ئەوەی کە بتوانی سایەکەت بکەی، بۆ نمونە نەهاتی بۆ سەفەر لەگەڵ من، نەهاتی بۆ ماڵی فڵانە کەس، دەرچوونەکانت کەم کردەوە، ئاگام لێیە کە چەند هەوڵت ئەیا و هەوڵ ئەیەینەوە جارێکی تر کێشەکە بدۆزینەوە ئیشی لەسەر بکەین بۆ ساڵی داهاتوو. ئەمە خێزانێکە پاڵپشتە. خێزانیشمان هەیە ڕوخێنەرە. خێزانی ڕوخێنەر ئەڵێ سەیری کوڕە خاڵەکەت کە هیچیشیان بۆ نەگرت، مامۆستای تایبەتیشی نەبوو بەس دەرچوو. سەیری کچی پورێک کە. هەر لە ماڵەوە خۆی دانی سەعی کرد دەرچوو یاڵێ سێری فڵانە کەس کە سەعیشی ناکرد دەرچوو ئەی تۆ شەو ڕۆژ لەناو ئەم ژوورەی چیەکەی یانی بە هەموو جۆرێک کەسایەتی ئەم مناڵە ئەڕواتە ژێر پرسیارەوە. خۆی لە خۆیا دەردی گرانە ئەوەندەی کە لێی گرانتر ئافەرین ئەکەن. ئەوەی کە خێزان ئەبێ بە ڕوخێنەر ئێستا من لێرە دەستی هەموو ئەو دایک و باوکانە ماچەکەم کە دڵنیام لە زۆر شتی خۆیان بوراون بۆ مناڵەکەیان کە بگات بە ئامانجی بۆ نمونە ئامانجێک وەکو زانکۆ کە دەرەجەیەک بهێنێت و بتوانێت بڕوا ئەو شتەی کە حەزەکا بیخوێنێ بەڵام ئەو شتەی کە گرنگە ئایا تەنها سەرکەوتوو بوونی مناڵی من لە دەرچوونی زانکۆ تەواوکردنی زانکۆە؟ نا هەزاران جار نا ئێمە کەسایەتیە بەناوبانگەکانمان هەیە کە تەنانەت لە مەکتەبیش دەرکراون لەبەرئەوەی کە باوەڕیان پێ نەبووە توانایان هەیە بۆ نمونە ئەگەر هەڵە نەبم مایکل جۆ قارەمانی تۆپی باسکە بوو، لە مەکتەب هێنایانە دەرەوە وتیان توانای بەردەوامبوونی لە مەکتەب نییە، بەڵام بوو بە ئەستێرەیەکی عالەمی. یان نووسەری هاری پۆتەر دوانزە جار چیرۆکەکەی لەلایەن دەزگای چاپکردنەوە ڕەت کرایەوە و دواتر بوو بەو شتەی کە بینیتان. یا بە ستیڤ جابز، ئەو کەسەی کە مۆبایلی گیرفانی ئێمەی دروست کردووە، زانکۆی تەواو کردووە؟ نا تەواوی نەکردووە. ئێمە لە بەرنامەکانی پێشیش ئاماژەمان پێیاوە. بەپێی هۆشی گاردنێر مرۆڤەکان توانای جیاوازیان هەیە. شەرت نییە ئەگەر کەسێک مناڵی کەسێ لە بیرکارییە باشە مناڵەکەی منیش بەهەمان شێوە بێ. شەرت نییە ئەگەر ئەو ناتقێکی باشە مناڵەکەی منیش وابێ. ئەگەر ئەو لە وەرزشە باشە مناڵەکەی منیش وابێت. هۆشەکان جیاوازن کە ئەڵێین پێش تەمەنی مەکتەب هەوڵبەن توانای مناڵان بناسن بۆ ئەوەی کە تۆ لە پێناو خوێندنەکەیا لە پاڵ خوێندنەکەیا پەرە بە توانایەکی بدەی بتوانێ کەسێکی سەرکەوتوو بێ کە یەتە ناو کۆمەڵگا بۆچی ئەو کەسانەی کە هەموویان لە زانکۆ تەخەڕوجیان کردوە ئێستا ئیش و کاری سەربەخۆی خۆیان هەیە نە نیانە بۆچی وڵات تەنها دکتۆر و موهەندیس یەوێت نا وڵات پێویستی بە دارتاشێکی شارەزایە پێویستی بە دیزاینەرێکی شارەزایە پێویستی بە مکانیکێکی شارەزایە کە دەیان و سەدان کەس لە بەردەستیان ئەتوانێ ئیش بکات بۆیە زۆر گرنگە یەکەم شت قبوڵی بکەن قبوڵی بکەن ئێستا ئەمە ڕوویاوە دووەم شت بگەڕن بە دوای هۆکارەکەیا سێیەم شت لە هەر حاڵەتێ تەنانەت ئەگەر کەموکورتی لە لای مناڵەکە بووبێت بە ڕقەبەرایەتی و خەفەت خواردن و بێ تاقەت بوون و تێکەڵ نەبوون لەگەڵ کەسی دیکە هیچ شتێ چارەسەر نابێت تۆ پلانێکی تایبەتی بۆ دانا. باشە ئێستا ئەم ئەگەر بیەوێت هەستێتەوە و دەست پێ بکاتەوە بۆ ساڵی ئایندە بەڵام ڕووخاوە چی پێ ئەڵێی جەنابت چۆن دەست پێ بکاتەوە؟ چۆن دەست پێ کاتەوە یەکەم شت متمانە بەخۆبوونە ئەمە بزانیت کە هەر کەوتنێ سەرکەوتنێکی تری بەدواوەیە کەوتن بۆ هەر کەسێ دەست نایات کەوتن ئەزموونێکت ئەیاتێ کە تۆ ناتوانی بە هیچ پارەیەک بیکڕی ئەگەر بە لایەنە چاکەکەی سەیری کەی نەک وەکو ئەو لایەنەی کە بڵێی من دۆڕام. من نابم بە هیچ، من هیچ ئامانجێکم نابێ. تۆ دەرس وەرەگری، هۆکاری کەوتنەکەت، یەکەم مەرحەلە قبوڵی کە، دووەم ڕاستگۆ بن لەگەڵ خۆیانا. هۆکارەکەی خۆی بووە، شێوازی خوێندنەکەی بووە، ئەسڵەن ئەو شتەی کە ئەم ئەیەوێت لە زانکۆ بەدەستێت یا نا، ئەگەر بەدەست نایە با کات و سات لە خۆی نەکوژێ، ئەگەر بەهرە و توانایەکی هەیە با بەدوای ئەوەوە بڕوا. و باز هەم ئەڵێمەوە ئەوەی کە ببێت بە گەرەنتی سەرکەوتن و بەختەوەری مناڵی ئێمە بکا، خوێندن لە زانکۆ و دەرچوون لە زانکۆ نییە و ئەمە زۆر گرنگە. یەک شتی زۆر نموونەیەکی ڕوون بێنمەوە. هەر مناڵێک وەکو سندوقچەیەکە، سندوقچە ئەزانن تەواوە سنۆقێکە لەناو ئەم لەناو ئەم سنۆقەیە بەهرە هەیە توانا هەیە ئێمە پێڵێن زێڕی تایە باش هەر سنۆقێک کلیلێکی لەسرە هەر کلیلێکی هەر قفڵی لەسرە ببورن هەر قفڵێکیش کلیلێکی کاتەوە خۆ تۆ ناتوانانی بە یەک کلیل هەموو قفلەکان کەیتەوە ئەمە بۆ دایک و باوکان ئەی چی ئەکەی ئایا بە دوای کلیلی تایبەتی ئەو قفڵاگەڕی یا ئەیشکێنی ئەگەر کردتەوە یەعنی بەهرەو توانای مناڵەکەت ناسی تۆ بووی بە هاوڕێی متمانەت پێ بەخشی عیزەتی نەفست پێ بەخشی پێت وت بە هەموو شێوەیەک من خۆشمەوێی لە پاڵ لە پاڵت ئەبم پشتوانت بە من بێت سەرکەوتووتر ئەبی ئاماژەت بە بەهرەکانی یا پەرەت پێ یا مناڵەکەت دڵنیابە لە ساسە سەرکەوتوو ئەبێت بەڵام ئەگەر تۆ هۆڵ بەی بەو کلیلەی کە کچە پورەکەی و کچە خاڵەکەی و ماڵی مامی قفڵی مناڵەکەیان کردوەتەوە تۆ هی خۆت بکەیتەوە ناکرێت و ئەگەر بیشکێنی مناڵەکەت پێی ئەڕوخێت. خاتوو واران بابەتێ ئەم کلیلی کە تۆ باسیەکەی زۆر گرنگە کە ئێمە بتوانین ناوەوەی مناڵەکانمان بزانین تەئکید وایە. بزانین بەهرەی مناڵەکانمان چیە بەڵام بەداخەوە ئێمە سەرلێشێواویمان لای مناڵەکانمان دروست کردوە ڕێک وایە. یەکێک لەو سەرلێشێوانە ئەم مناڵە با لە مەکتەبی ئاسایی بێ جارێ ناتوانێ توانای زمە قبوڵ کردی زمانی دووەمی نیە بەڵام تۆ لەبەرئەوەی خوشکەکەت مناڵەکەی لەو مەکتەبەیە تۆش ناردووتە زەختێکی پاری مادیشت خستۆتە سەر خۆو ئنجا ئەم مناڵە هیچ پەیوەندیەکی نیە لە هەتا ئەم کاتەی تاقیکردنەوەیە نەبێ یەتەوە لە مەکتەب تا کاژمێر سێیە چوارە چێتە ژوورەکەی خۆی نانەکە گەر بیخوا نەیخوا ئەویش لەوانەیە زۆر جار لە دەرەوە بانگی کا لە بەردەرگاکە لێ وەرەگرێ و پارەکە کاڵێ فەترەی تاقیکردنەوەیە ئەم فەترەیە چەرەخەنە سەر ئەم مناڵە ئەم مناڵە توشی فشارێکی دەرونیە بێ نە ئەزانێ چی ئەخوێنێ ئەوەی کوێ بەڕێز ئاماژەو پێ زۆر جار درۆ ناکات کاڵێ مێشکم وەری ناگرێ ئێ وەری ناگرێ تۆ بە درێژایی دوانزە مانگ ئەتەوێ لە مانگێکا کۆی کەیتەوە وەری ناگرێت چۆن بتوانین ئێمە ئەوەی کە سەحەر وتی وا مناڵەکە شکستی هێنا دەرنەچوو بەڵام پلانمان هەبێ بۆ ساڵی داهاتوو باش. با بێین بزانین کەموکوڕیەکانی خۆم چیە وەکو دایک و باوک کەموکوڕیەکانی خۆم ئەدۆزمەوە کەموکوڕیەکانی ئەو پەیوەندی کە لە نێوانمانا هەیە چیە ئەوەش چاکەکەم ئەنجا ئەچمە سەر دیراسەکە ئەچمە سەر خوێندنەکە بۆی زۆر چارەسەری کەم. باشە ئێمە ئەڵێین حەوساڵی یەکەم یانی دروستکردنی پەیوەندیەکی چڕ ئەڵێین مرۆڤ با وا بیڵێم مرۆڤ دووجار لە دایک ئەبێ یەکێکی لە تەمەنی ساواییە هەتاکو حەوساڵ دووەمی لە تەمەنی هەرزەکاریە یانی ئاماژەی پێین کە ئەڵێین هەرزەکاری یانی لەدایکبوونی دووبارە باشە تۆ حەوساڵ مناڵەکە لەبەر دەستە بۆ دروستکردنی پەیوەندیەکی چڕ پەیوەندیەکە پر لە خۆشەویستی بێ نە بە مەرج سنوری هەبێ بەڵام مەرجی نەبێ ها کە یەڵێن ئەگەر ئەمە بکەی خۆشم ناوێی یانی ها لەلای دایک و باوک بۆ مناڵ هەیە ئەمە پێڵێن خۆشویستنێکە مەرجی تیایە من ئەڵێم سنوری هەبێ یانی هەموو خۆشەویستیەکەی تۆ نەبێ بە هۆکاری ئەوەی کە تۆ مناڵێکی زەعیف دروست کەی هەموو پێداویستیەکان نەهێنی هەمووی لەبەر دەستی دانی ئەمە پێڵێن خۆشەویستی بێ سنور باشە بەس مەرج لەگەڵ سنور مەرج لەگەڵ ببورە مەرج لەگەڵ ئەوەی کە سنوری هەبێ جیاوازن لە یەک بەس ئەمە من حەوساڵی یەکەم جۆرێک لەگەڵ ئەم مناڵەیە هەڵسوکەوتم کردووە کە ئەگەر کێشەشی بینی بتوانێ چارەسەری کا. متمانە بەخۆبوون و خۆ خۆشویستن لە تەمەنی سێ ساڵەوە دروست ئەبێت. باش تەمەنی سێ ساڵ کە کەمتر دایک و باوکێ هەیە ئاماژە بەوە بدات یاخود زانیاری لەسەر بێ. بۆیە هەموو کاتێ تکایان لێ ئەکەم ئەڵێم مادام مۆبایلەکەت بەدەستەوەیە ڕۆژانە دە دەقە لەسەر پەروەردەی مناڵەکەت بخوێنەرەوە. لەسەر تەمەنی مناڵەکەت باش ئەمە من حەوت ساڵەکە ئەڵێم هیچم نەکرد نەمتوانی بە باشی بەڕێوی کەم ئەگاتە تەمەنی هەرزەکاری تەمەنی هەرزەکاریەکەی ئیتر چەند ساڵ دوای ئەوە ئەو امتحانی پۆلی دوانزایە کە باسم هەرزەکارە وایە یانە لە تەمەنی هەرزەکاریەوە من پلانی خۆمی بۆ دائەنێم هەندێک دایک و باوک هەر لەو تەمەنەوە پلانی بۆ دانێ مامۆستا تایبەتی بۆ ئەگرێ زەختێکی زۆر لەسەر مناڵەکەیە ئیلا ئەبێ ئەمە بهێنی. ئیلا دکتۆریە ئیلا موهەندیسیە لەبەر فڵانە کەس بووبەوە من حەزەکەم تۆ دکتۆر بی هەندێک جار ئێمە ئەو خەونانەی کە خۆمان نەمانتوانیوە بەدەستی بهێنین زەخت لە مناڵەکەم ئەکەم کە ئەبێ تۆ بەدەستی بهێنی یانی مناڵ ئەبێ بە قوربانی ئەو شتەی کە من حەزم لێیەتی من وەکو دایک و باوک حەزم لێیەتی پەس خەونی خۆم لە ئەو نەبینمەوە ناسینی بەهرە و تواناکانی ئێمە وتمان گاردنێر هەشت هۆش ئاماژەی پێیە هۆشی وەرزشمان هەیە هۆشی میوزیکمان هەیە هۆشی زمانیمان هەیە لۆجیکیمان هەیە بەس بەداخەوە چونکە مەحەکی زیرەکی و باهۆشی مناڵانی ئێمە لە کۆمەڵگا هۆشی زمانەوانی و لۆژیکە لە مەکتەب و لە زانکۆ هەموو تەرکیزی دایک و باوک لەسەر ئەوەیە. کە دەرەجەی باش بهێنی لە مەکتەب. جا یەک دەقەمان ماوە. ئەوە جا بە چی کۆ ئەکرێتەوە؟ بابەتەکان ماشەڵا چونکە تۆ زۆر بە وردی ئەچیتە ناویەوە نازانین چۆن من چەند دەقێک مەجالم بەنێ زوو کۆیەکەمەوە باشە ئەمە ئەمە لە بنەماوە ئەبێ وابێتە سەرەوە باشە ئێستا مناڵەکەی من دەرنەچوو بە لایەنێکی ترەوە سەیری کەم بەو چاوە سەیری نەکەم کە هەموو ئەرک و ماندووبوونی بەفیڕۆ چوو نا ئەڵێن دایک و باوک ئەمە بزانێت کە مناڵان وەکو بەزر هەیە لە ناو خاک ئەیچێنن دانەی کە لە نا تۆی کە لە ناو خاک ئەیچێنی هەنێ لە تۆوەکان زوو یەنە سەرەوە هەنێ لە تۆکان ئەبێ گەرما و سەرمایەکی زۆر ببینێ ئینجا یەتە سەرەوە بەڵام بەهێز یەتە سەرەوە یانی ئاوا سەیری مناڵەکەم بکەم. ئێستا نەهاتووەتە سەرەوە، ئێستا نەیتوانیوە سەرکەوتوو بێ بۆ ساڵی داهاتوو، بە مێهرەبانی، بە ڕاستگۆیی، بە پاڵپشتی قسەی لەگەڵ ئەکەم، بەدواداچوون ئەکەم لەسەر هەڵەکەی کە هەڵەکەی چی بووە، کە ئەو متمانەیە مناڵ بە دایک و باوک بکا زۆر شت چارەسەر ئەکرێ. دوای ئەوە پلانێکی تایبەتی بۆ دانم، ئەگەر ئیلا و بیلا من جەختم لەسەر ئەوەیە کە ئەم مناڵە ئەبێ لە زانکۆیە دەرچێت، باشە ئەمە ئەگەر ئیلا و بیلاکەیە، ناڵێم خوێندن خراپە، خوێندن لە هەموو قۆناغێک باشە، بەڵام دیسان ئەیڵێمەوە نیشانەی سەرکەوتن و بەختەوەری مناڵان لەناو ژیانی ئەمڕۆدا هۆشی ئایکیو نییە، ئیکیوە، یانی هۆشی هەیەجانی، بەڕێوەبردنی هەستەکان، تواناکان، بەهرەکان، پەرەدان بە ئەوە بۆ دروستکردنی کەسایەتییەکی بەهێز. من ئەونە پەلە پەلیشم ئەخیرەی ئەڵێم نازانم ئەتوانم پەیامەکە بگەیەنم یانا. کاتێ دایک و باوکان باخەوان بن. تەئکید. و هەروەها ئاگایان لەوە بێت منداڵەکەیان زیرەکی سۆزداریەکەی ئافەرین بەهێز کەن یەعنی. ئەمەنە لەسەر دەرەجەکانی دەست خۆش هەمان هۆشی تیپ ئی نەخەن. کیو هەر زانی دایک و باوکەکە دیسان خەریکە مناڵەکەی بەراورد دەکا لەگەڵ مناڵی تر سنوقەکەی بیر بێتەوە لەگەڵ قفڵەکە کە مناڵەکەی تۆ بە کلیلێکی تایبەت ئەکرێتەوە زۆر هەموویان بە یەک سپاس. کلیل ناکرێنەوە. دەستەکانت خۆش سپاس بێت. بۆ سپاس ئێوە. کاوە کۆشت کردەوە. دەستت خۆش بێت سپاس بۆ تۆ.